ڕێز خۆشەویستی دوێنێ وەک دەیان جاری تر ڕیال مەدرید تۆپانەی هەیە بووە لە گەریانەیەکی ئەڵمانی بردیەوە ئیتر هەرچی بەرپرسی حزبی و حکومی پارتی هەیە چۆ بەشداری بکە وەک دەیان جاری تر کێشەکە لەوە نییە دەچن بەشداری دەکەن کێشەکە لەوەدایە ڕیال مەدرید گۆڵ دەکە پارتی دەیکاتە دەستکەوتی خۆی بەرشەلۆنە گۆڵ دەکە دەیکاتە دەستکەوتی خۆی نازم چ ڕەبتی هەیە بە پارتی بەن لەوەتی بەبیرم دێ ئسکان هەروە بووە یعنی ئەو دەیان ساڵە تۆپانە دەبی هەموو خەڵک دەچی بەس حزب وەرە ئەتو یەک پرۆژت نەبی یەک هەوڵت نەبی لەو چوونە ناو قوڵایی خەڵک بچی لە ڕێ ڕاضەوە بکەیت دوای کاکە ڕیال مەدرید گۆڵ دەکەیان بەرشەلۆنە گۆڵ دەکەن گۆڵ خۆتان بەسەرکەوتنی پارتی لە قەڵەم بەجددیمە کورێکاج خۆم حزبێک حزببی ئەو هەموو پارە خەیاڵیەی لە دەستبی حکوومەتی لە دەستبی ئەو هەموو تێڤی وەکتی ئاوا تێڤی هەبی کە بە قوتی ئەو میلەتەی پارەی وەکو بەلو ئەیلۆ ڕژایە پارەی وەکو بەلو ئەیلۆ ڕژایە یعنی شەرم لە خۆتان ناکەم بەسای تۆپانێ دەتانەوێت بچنە ناو قوڵایی خەڵک و بچنە ناو خەڵک ئەوجا ئەگە بەرشەلۆنە بیباتەوە وەکو دەستکەوتەی پارتی حیسابە ڕیال بیباتەوە وەکو دەستکەوتەی پارتی حیسابە یعنی ئەوە ئیفلاسی حزبە دوو کاج خۆم حزب ئەو حزب ئەوە پارتی لە هەولێرە یانەی هەولێری کردیتە ڕەنگزەر کردیتە پارتی ئەوجا ئابڕووی برد یعنی گەورەترین شکستی تووشی پارتی هەولێرێک یانەی هەولێرێ کردیە لەو ئەوروپاش بڕوا بکەن داڵ کورتە بگەیشتە پلەی یەک پارتەکان خوا لێ نزیک کردەوە وەریانگرت ئێستا بەرەو پلە دووە و بەرەو پلە سێش دەدۆڕا بەس دەدۆڕێنی وەکو هەولێر یعنی ئەو پارتیە لە هەر شتێک تاوان داڵ کورت هەر هاتن جلچیان کە سەوز یەکسەر کردیانە زەردیش قسەیمە لەوەدایە لە تۆپانێش درۆ دەکەن یعنی فێڵ دەکەن بەس ڕکلامە حزبەکەیە دەکەن حزب بی بوار دەدە داهێنان دەزانین چۆن دروست دەبی ئومێد خۆشنا و پارتیەکان دەزانین چۆن دروست دەبی داهێنان بەوەی دروست دەبی مەجال بدەیت لەسەر بەهرە بیتن نەک ئڵە ئەوەی پارتی بی من دڵنیام لەو فەریقی تۆپانەی هەولێرێ پێنجێکێکی تێدا نیە پێنج خەڵکی سەر بەخۆی تێدا نیە لە هەموو شوێنە وەرزشەکان ئەوە نییە بەس ئەنگۆ وەرزشوان نین ئەنگۆ دەتانەوێت لە ڕێی ئەو وەرزشانەوە فێڵ لەو میلەتە بکەن ڕکلامەک بکەن ئەگەنە کاچ خۆم تو بڕۆ لە زیاتی ئەوەندە لە ئیسکاندا دەنیش ئیتیمان بۆ فەریقی هەولێرێ بدا کە ئەو هەموو شکستەتان توش کردیە لە ساینگۆ واز لەو داڵ کوردانە بینن لەو ئەوروپاش داڵ کووردە گەیشتە تیپی نیڤۆی پلەیەکی سوید هیناتانەوە پلە سێ بەهەرحاڵ بابە ڕیال مەدرید گۆڵ دەکەن گۆلو دەکەنە دەستکەوت شەرم لە خۆتان بکەن